دەرا عاجی کوی؟ باشم دەست ماچەکەم ئەتۆ کوی باشی گەلەک بەخێری سای چاوە. ئەتو لەم گەورەتری ئەم دەستی تو ماچ دەکەم. بەری نا چایە تو ماچەکەم. عەزیزی. چایە تو ماچەکەم. کوی سعت کوە؟ باشم لە خوای بەزیاد بی. ئەمە ئەوڕۆ لە جەمەسوورینە. بەری. ئەوجا بڕێک باسی ئەو گوندەمان لۆ بکە چت کردێ قەدیم ئێستا چ دەکەن؟ کردیا قەدیم ئاین پە پیلیتینا دارین پە پشتێتینان ئەچوینە ئەقاری لۆ کۆرەی ئەلان لە خوای بەزیاد بی ئاو هەیە و غاز هەیە و یعنی ئیشەکە نەکردە ئیسر عادیتن. نا لە ئیشم نەکردی بەرێ حەمادی شەقی من بەرێ الان لە خوای بەزیاد بی ساین و لۆخۆ خانی سەبە هەیە و خۆشترە. خۆشترە ئاو هەیە و کارەبا هەیە و لە خوای بەزیاد بی. باشە دا حاجی پرسیارێک. بەرێ. زۆر جار دەرێن ئێستا مەسەرەن بە تایبەتی مەسەرەن ئافرەتان خەسوو ئێستا باشترن لۆ بۆچی ئیش نییە قەدیم لەسەر ئیشێ ناکۆک بوون یا هاوەتەبعات خۆ پێک لێدا. وەلای بەخۆ پەخەسوا خۆ چای بم نەبوو. ئەتو بووک بووکشم هەیە. لۆیان باشی. ئەریولا هەن باشم دوو بووکم هەنە. هەن باشم لۆ بووکە چم نەگۆتی دەبوو شتێ خۆ. لە خۆم خۆشترین. خۆ قسەک هەیە دەرێ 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 مەسەلەن خەس و لۆ لۆ بووش خراپ دەبی خۆ توش سەردەمە بووک بووی. ئەرێ وەلا وەی بەرێ هەندێک خەس و خرابن هەندێک بووک خرابن بێ شەرمن تەگە خەسوی. ئێستا لە باشەکانی ئینشاڵڵا. لە باشەکانم ئینشاڵڵا. قالب ساغ بیتن. ئیشی قەدیم چ دەزانی؟ وەلا ئیشی قەدیم چ ئەزانم. مەسەلەن جێشکەیە تەونە. وەلا تەونم نازانی بەرێ گەنم لە بێژینژێ کرد و جۆنیم ئەکوتا و ئاوم پە جۆنیەکە هەمە ئەوە جۆنیە گەنمم پێ کوتەیە و ئەری وەلا. گەنمیان پێ پەرکۆ دەکرد نە؟ بەرێ. پەرکۆ گەنمەکەیان قچەک تەڕ دەکرد و. بەرێ ئاویان لێ ئەدا و لە گەنمی ئەیان کوتا و ئەیان ششت و لێیان ئەنا. ئەوە با بڵێن خەرچیش دەهات با بڵێن. ئا خەرچ دەهات ئەری وەلا شتات لێیان نەکرد. لە گوندی کەس کە جۆنی هەبوو؟ ئەرێ وەلا هەیان بوو. جۆنی دروست دەکرێ پلا؟ بەرێ ئەدی ئەی نەوشیت و زەلام درست دەکەن قۆرەکەن. ئەری ئۆلا. جۆنی و دەسکە جۆنی. بەرێ ئەری ئۆلا. شتی قەدیم چت مایە بێ لەو جۆنی؟ وەلا ئەو جۆنیەم مایە شتی قەدیم. ئاوا. ما چیژ و بوشی ئێستا بە شتی قەدیم ڕازی نیم. نا وەلا هەمووی تێ هەرەدەن برا هەمووی سەوتینن مان پا شتەی بەرێ قەیلن. بەڕاستی؟ تەبی شتێ نوو لۆ دابنێ. هەموو قەنەفە و کومبار و موکێت و. بەخوای. ئەوانیش ناهەق نینە. ناهەق نینە ئەریولا. لێرە دار کەمە دای عەزیز تا ئەوە. ئەریولا دار کەمە بەس هەنار و زەیتون ئەو شتەی لێ ئەدەن تەگە توا. هەنارەکەش هەمووی تەقێ ماشەڵا. هەموو خراپە بی ئەریولا هەموو خراپە بی لە بەگەرمی. سرکە و مرکە ناکەن. بەریولا کەی سرکەی بەری. ئەریولا. ئەتوو بابرن قەدیمیش هەر ئی جەمەسۆری؟ بەرێ قەدیمی جەمەسۆریمە. هەر کو دەرێ هەر لە جەمەسۆری هاتێ جەمەسۆری. ئا لە جەمەسۆری هاتمە جەمەسۆری. ئەرێ وەلا. دەی قەلب ساغ بی. تەگەن خوای گەورە لەش ساغ و تەمەن درێژت کا ئینشاڵڵا. بابرن ئافرەتانی وەکو جەنابت لە مارێ بەرەکەتن. بەری ئەرێ وەلا. دەرێ هەر مارەک بە تەمەنش تێ بی پیرێکی لێ بەری بەرەکەتی ئەرێ وەلا بەرەکەتی کەویتی ئەرێ وەلا. ئینشاڵڵا قەلب ساغ بیتن و گەلەک بەخێری سەر چاوی. جارە شەش بتبیننەوە هەر بە قالب ساغ و ئینشاڵڵا ئینشاڵڵا.